بە تەنیا جێم مەهێڵن، بە تەنیا جێم مەهێڵن، بەرخۆدان بۆ ژینە، نەکا دوژمن بزانێ هەموو گیانم برینە. کێ ئەیزانی کە کیژێ وڵاتێ دەهەژێنێ، کێ ئەیزانی کە کیژێ وڵاتێ دەهەژێنێ، پایە و بناغەی تەختی زۆردارێ دەلەرزێنێ. بە تەنیا جێی مەهێڵن، بە تەنیا جێی مەهێڵن، کورسانە و ڕۆ تەنیایە. بە تەنیا جێی مەهێڵن، کورسانە و ڕۆ تەنیایە، چاوی لە ڕێی ئێوەیە لە نێو ئەو ڕەشەبایە. کێ ئەیزانی کە ژینا بێ بە هێمای ئازادی، بۆ گەل و بۆ نیشتمان بێتە جێگای شانازی. بە تەنیا جێم مەهێڵن، من لاوی کوردستانم، مەڵبەندی 12 سوارە مەهاباد و بۆکان. کێ ئەیزانی کوردستان بێ چەک و چۆڵ بەدەستان، تەنگ بە دوژمن هەڵچنێ بیکا بە دەستەوەستان. بە تەنیا جێی مەهێڵن، کورسانە و ڕۆ تەنیایە، چاوی لە ڕێی ئێوەیە لە نێو ئەو ڕەشەبایە.